لیژنەی داکۆکی لە ئازادی ڕۆژنامە نووسان و مافی ڕۆژنامە نووسان راپۆرتێکی لەبارەی پێشێلکاریەکان بەرامبەر بە ڕۆژنامە نووسان بۆ شەش مانگی یەکەمی ئەمساڵ بڵاو کردەوە. حکومەتی هەرێمی کوردستان و پەرلەمان هەم کارەکەی ئێمە و ئێوە بە گوێرەی راپۆرتەکە لە شەش مانگی یەکەمی ئەمساڵ 27 حاڵەتی پێشێلکاری بەرامبەر بە 65 ڕۆژنامە نووس تۆمار کراوە. ئەوەش بە بەراورد بە شەش مانگی ساڵی ڕابردوو پێشێلکاریەکان کەمتر بوون. ئەوەش بە هۆکاری نەبوونی ململانێ سیاسی دەگەڕێندرێتەوە. ئەم شەش مانگە خۆشبەختانە تا ڕادەیەکی باش دەتوانم بڵێم بارودۆخەکە هێمن و ئارام بووە. هەندێکی پەیوەندی هەیە بەوەی کە ململانێ سیاسی نەبووە، خۆ پیشاندان نەبووە، هەڵبژاردنەکان نەبووە، بەڵام لیژنەی داکۆکیش ئێستا ورتر و دەقیقتر و بە دواداچوونی زیاتر ئەکات. لە ماوەی شەش مانگی ڕابردووە ژمارەی پێشێلکە ئەو حاڵەتانەی کە بەرامبەر ڕۆژنامە نووسان کراوە 27 حاڵەتمان هەبووە و ئەم 27 حاڵەتە بەرامبەر 65 ڕۆژنامە نووس کراوە. هەرچەندە پێشێلکاریەکان بەرامبەر بە ڕۆژنامە نووسان لە چاو ساڵی ڕابردوو کەمتر بوون، بەڵام پێدانی زانیاری لەلایەن بەرپرسانەوە بۆتە بەربەستێکی گەورە لە بەردەم ڕۆژنامە نووسان. ڕۆژنامە نووسان دەڵێن لە پێدانی زانیاریدا جیاوازی دەکەن لە نێوان ڕۆژنامە نووسان و دەزگاکانی ڕاگەیاندن تا ئێستا یاسای بەدەستهێنانی زانیاری جێبەجێ ناکرێت. بۆی کە گرفتە پێدانی زانیاریە کە بە دەستگاکانی ڕاگەیاندن لە لایەن دام و دەستگا حکومی و وا تا ڕادەی حیزبەکانیشەوە یەکە ئەم ڕێگری دەکەن لە هەندێک لە دەستگای ڕاگەیاندن و زانیاری دەدرێ بە هەندێک دەستگای ڕاگەیاندن کە ئەمە جۆرێکە لە پێشێلکاریەکی دیکە، بەڵام وەک پێویست گرنگی پێ نادرێت راپۆرتەکاندا. پێشێلکاری بەرامبەر ڕۆژنامە نووسان دەکرێت لە هەرێمی کوردستان لەلایەن هێزە ئەمنیەکانیشەوە. ئەمانە بووە بە لە حاڵەتەوە بووە بە دیاردە لە دیاردەش خەریکە ببێ بە کەلتور بێ ئەگەر بێتە حکومەتی هەرێمی کوردستان بەربەستێک لەبەر ئەمە داننێ ئەوە بەڕاستی سمعی هەرێمی کوردستان زۆر لە کەدار دەبێت. دەبێت هەرێمی کوردستان بیر لەوە بکاتەوە کە ئەم کارە بوەستێنێت. لە چەند ساڵی ڕابردوو بێگومان کابینە بە دوای کابینەکانی حکومەتی هەرێمی کوردستان زانیاری بە ڕۆژنامە نووسان نەدراوە. هەمیشە ئەو کەناڵانەی کە بۆ نمونە لە وەزیرێکەوە نزیکن زانیاری ئاسانتریان دەستکەوتەوەیانە و میدیانێکە لە حکوومەتەوە نزیکە زانیاری زیاتر و باشتریان دەستکەوتە. هەرێمی کوردستان و عێراق یەکێکن لەو ناوچانەی بە ئازادیکاری ڕۆژنامە نووسی تێدا ناکرێت. زۆر جار ڕۆژنامە نووس دووچاری کوشتن و ڕوفاندن و لێدان و پێشێلکاری تری جۆراو جۆر دەبنەوە. بەو هۆیەشەوە سیمایەکی ناشرنی ناوچەکە بە جیهانی دەرەوە نیشان دەدات. ئاوارە ناسر، KNN هەولێر.